زۆر جار دکتۆر لە نێو خەڵکیدا دەگوترێت کە بۆ نمونە ئەوەی کە ڤیتامینەکانی جەستەی کەم بێت لەوانەیە زیاتر تووشی بەهێزی بێت ئەمە لە ڕووی زانستیەوە دروستە؟ بەڵێ، یەک لەو هۆکارانەی کە بەڕاستی ئێستا خەرچی ما زۆر زۆر دەخواوە، زۆر ڤیتامینە دەخواوە و زینک و سی، ئێستا هەندێک کەمتر بەڵبراوە، بەس جارێکم هەر زۆر زۆر بێ، یعنی کەس نەوە بێ علاقە ڤیتامینێکی پێ بێ، باشە؟ زۆربەی کات خۆیان دەسن لە سەدەرەکان خۆیان حەزیان لێ بکەن، ئیتر لە ڕووی دەرونیەوە هەست بەوە دەکەن بە ئارامی دەکەن، وا دەزان ئەگەر ڤیتامین بخوا تووشی کۆرۆنا نابێ. ئەمن هەم جاردەیەکم مەشە بەدەن مەڵای کۆرۆنا بە ڤیتامین ناگەڕێتەوە، یعنی کۆرۆنا ئەگەر بێتن یعنی لە ڤیتامین سی و دی و نازم ئەو شتانە ناکەڕێتەوە بەڕاستی، لەوانەیە هۆکار بن. بەڵام ئەوەی کە زۆر گرینگە بەڕاستی توێژینەوە هەیە دەڵێت بۆ بەرگری لەش باشە ئەوانە، بەڵام بێگومان ئێمە چەندجاری تر باسمان کردو بەرگری لە شتێک نییە تۆ تەنهای ئاتیمان لەسەر ڤیتامین بکەیت، نابێت تۆ بەرگیرەشی خۆت تەسمیلی چەند ڤیتامینی بکەیت. بێگومان دەبێت تۆ ئەوە وەکو جێیشێک وایە، وەکو بەڕاستی کۆمەڵە سەربازێک وایە، دەبێت تۆ سەردەمانێک خەریکی ئۆبی دەبێت ئەو سەربازانن باش تەدریب دابی تاوەکو لە کاتی ئێستا نەتەگەلاندا یارمەتیت بدا بەهانادوە بێت. کاواتە ناتوانین لە ماوەیەکی کەمدا تۆ بڵێ من ئەو ڤیتامینانە وەردەگرم بۆ ئەوی بەهێز بم؟ بێگومان، بێگومان کەواتە دەبێت تۆ چەند مانگێک دەبێت تۆ چە مانگی خواردی تەندروستت خواردبی، تۆ چە مانگێک لە ڕووی دەرونیەوە ئارامبی دەبێت، چە مانگێک جەستت بە شێوەیەکی گشتی دەبی وەرزشێکی باش کردبی، دەبی ناوی قەڵەو بین، دەبی کێشێکی باش هەبی، ئیتر دەبی هەموو ڤیتامین و شتەکان چێک کردبیت و هەمان لە ڕووی زانستیەوە لە ئاستی تەواودا بن. ئەوانە کۆمەڵێک هۆکار و فاکتەرن و دەبی هەندێک نەخۆشی درێژخایانەیە ئیتر بێگومان بە تایبەتی نەخۆشیەکرە تاثیر لەسەر بەرگی لەشتەکە. کەواتە تۆ دەبێ سەردەمانێک خەریکی ئەوبی کە تۆ بەرگی لەشی خۆت باشی نابێ، باشە؟ یعنی من هەموو جارێ باس ئەوە دەکەم دەڵێم ئەگەر بە ڤیتامینات باە، بەڕاستی بە تایبەتی لە بیدایەتەکان خەڵکی هەولێر سلێمانی بیدایەتەکان ئەوەندەیان خوارد، ئەگەر بە ڤیتامینات باە دەبای ئەوانە کەس توش نەبی، بە زۆربەیان توش بوون، باشە؟ کەواتە ئەوەندە حەرسبی لەسەر ئەو مۆزعایی هەندە جار هەیە تووشی دەچێت باوی سترێسەوەش، یعنی دەچیە ئەوەی کە هەر خۆت بۆ خۆت قەلەقێک بۆ خۆت دروست دەکەی، ئەوەندە خەریکی ڤیتامینان چوار دەبی، ئەوەش دەبێتە سترێسێک، دەبێتە شتێکی پێچوانە بەسەر مەناعات. یان بۆ دەوبەریش دکتۆر، مەسەلەن کەسێک دەبینی ڤیتامین بەکاردێنێت تۆ بەکارناێنی تۆش تووشی ترس و دڵڕاوکێ دەبیت. بێگومان یەک لە هۆکارەکانەوەی ئێمە بەڕاستی کە زۆر جار دەبینین دێت باشە، یعنی دەبینم بە شێوەیەکی زۆر سووک و ئاسان گرتیتی، هەر بەس پارەسۆلی بەسە، یعنی هیچ بەڕاستی ڤیتامین دیش زۆربەی جارکەمە دەڵێن ڤیتامین دیش هۆ چێشەمان نییە، بەڵام زۆر باشە خۆی، بەڵام خۆی خۆی تووشی چێشە دەکا، زینک دەخوا، ڤیتامین دی دەخوا، مەگنیسیم دەخوا، نازم چی دەخوا، هەرچی ڤیتامین هەیە دەکەوتە بەندەستی دەخوا. ئەوانە زۆر بەیان کاریگەری نەرێنیان دەبێت بەسەر کۆئەندامی هەرس، بەسەر مەعیدە دەلا دکتۆر من مەعیدەم تێک چوو، ئێستا ناتوانم نام بخۆم، ناتوانم هیچ بکەم، یعنی هەر ئەوەش دەبێتەوە شتێکی خراپتر بەسەریدا، باشە؟ هەندێ زار هەیە دەبینم کە فەحسەکان دەکرێ ڤیتامینەکان هەموو فڕیە، ڤیتامین بی دوازدەی فڕیە، ڤیتامین بی دی فڕیە، یعنی زۆر پێشتێک زینک ئێستا دەکرێتن هەموو زیاد بووە، زۆر زۆر زیاد بووە، یعنی لەوانەیە لە حەدێک بی لەوانەیە دووبارە کاریگەری نەرێنی هەبێت. کەواتە دەبی بزانین ڤیتامینات 2000 چارەسەر نینە، ئیترەوە زۆر گرینگە ئەوە پەیامێک کە دەبی هەمووان بزانین ڤیتامینات بە شێوەیەکی گشتی چارەسەر نییە.